لە ڕاستیا براینە سەلام لە ناوی خوای پەروەردگارەوە هاتووە، وەک ملاحەزەیەک زەرورە بیزانین سەلام یەکێکە لە ناوەکانی خوا، السلام، واتا خوای پەروەردگار دوورە و بێگەردە لە هەموو کەم و کورتیەک و ئەو وشە پیرۆزە کە تۆ بەکاری ئەهێنی خۆی بۆ خۆی زکرێکی گەورەیە. پاش ئەو زکرە گەورەیە خوای تەعالا تەبعەن لە قورئانا ئەفەرمێ، وللە الاسماء الحسنی فادعوه بها، خوای تەعالا خاوەن ناوە جوانەکانە بە ناوە جوانەکانی خواوە دوعا بکەن، یەعنی ناوی خوا بێنن وەکو سەرەتایەک بۆ دوعاکانتان. تۆش کاتێک ئەو ناوە جوانە بەکار دێنی و ئەڵێی السلام علیک یا السلام علیکم، لە ڕاستیا ئەم وشەیە وشەیەکی زۆر پیرۆزە ئەیخەیتە پێشی تەحیەکەت یەعنی تۆ ئەو پەڕی ئەو پەڕی بە نیەت پاکیەوە لەسەر برایەتی ئیمانی خوایی تۆ ئەو ئەم هێمنی و ئاشتیە لەناو خەڵکیا بڵاوەکەیتەوە بۆیە زۆر گرنگە بەڕێزەکانم وە بڵاوکردنەوەی ئەو ناوی خوا وە بڵاوکردنەوەی ئەو زکری خوا لەناو خەڵکیا یەکێکە لە عیبادەتە گەورەکان کە ئەجر و پاداشتەکەی زۆر گەورەیە وە ئەوەشە سەبەبێکە لەو سەبەبانەی کە هەر ڕوحیەن تۆ یەکێ کاتێ سەلامت لێکا ئەگەر لێیشی بترسی لە شەوێکی تاریکا لە شوێنێکی چۆڵای کابرایەک ئەگەدا بە قەوتا تۆ ئەترسی کە بتکوژێ کە تەعدات لێبکا کە ماڵەکەت بخوا کە هەندێ شت مەخاوفێکت بۆ دروست ئەبێ ترسێکت بۆ دروست ئەبێ بەس کاتێ ئەو ئەڵێ السلام علیکم سبحان اللە بە دڵتا ئەمن و ئەمانێک دێت یەعنی ئیسراحەتێک ئەکەی هەست ئەکەی کە ئەو کەسە دەستی پاکە وە نیەتی پاکە وە کاتێ ئەگاتە تۆ زەرەرت لێ نادا وە هەروەها تۆش کاتێ وەڵامی ئەو ئەدەیتەوە بە هەمان شێوەیە. تۆش کاتی ئەو سەلامت لێ کا لەوانەیە جاری وا هەیە کابرا لە ترسا سەلامت لێ بکا ئەترسێت نەوەک زەرەرەکی پێ بگەیەنی کاتێ تۆ وەڵامێ دەیتەوە بە جوانترین شێوە ئەوە ئەو کاتە ئەو ئیسراحەت ئەکا و هەست ئەکا تۆ خیانەتی لێ ناکەی. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.